بەناوی خوای بەخشندەی میهرەبان خۆشەویستانم زۆر ئاسودەو خۆشحاڵم کە لە بەرنامەیەکی نوێی گفتوگۆی دەرەوەی یاریگا پاش دابڕانمان بۆ ماوەی مانگێک دوای مۆندیال جارێکتر دێینەوە خزمەت مۆندیال کۆتایی پێهات جارێکتر چێژی تۆپی پێی ڕاستەقینە ئەگەر دانەر ئەسڵانیش ڕۆژنامەنووس دوای لەگەڵم بێت لەسەر ئەم قسەیە گەڕایەوە یاری یانەکان بۆچی؟ و مێرکاتۆی زستانە و گواستنەوەی یاریزانان و چێژی پرێمەرلیگ ئەمانە هەمووی جارێکی تر ئەگەڕێتەوە و ڕۆژانی دووشەمە و سێشەمەش یاریەکانی پرێمەرلیگ هەفتەی حەڤەم بەڕێوە ئەچێ کە شەوی ڕابردوو سوپاس بۆ گواردیۆلا و کلوپ کە یاریی چێژبەخشیان پێشکەش کردین لە جامی یانە پیشەگەرەکانی ئینگڵتەرا کە یاریەکە بە سێ گۆڵ بەرامبەر بە دوو گۆڵ لە سوودی یانەی مانچستەر ستی کۆتایی پێهات. خۆشەویستان لەم بەرنامەیە هەوڵەدەین تیشێ بخەینە سەر داهاتووی کریستیانۆ ڕۆناڵدۆ کە دیارە لە ئێستایا بێ یانەیە و دەنگۆیەکی زۆر هەیە کە گوایە لە یانەی نەسری سعودیەوە نزیکە ئەگەرچی دەنگۆکان تا ئێستا تەنها دەنگۆن و شتی واقعی نین هاوکات بەشێک لەو یانەی کە لە مێرکاتۆیا دەیانەوێت خۆیان نوێ بکەنەوە. قسە ئەکەین لەسەر ئەم بابەتە بە میوانداری برای خۆشەویست و ئەزیزم شرۆڤەکاری تۆپێ دانەر ئەسڵان لە ستۆدیۆی سلێمانی لەگەڵمان دەبێت کاک دانەر زۆر بەخێر بێی زۆر زۆر. سڵاو لە بەڕێزت کاک گۆران سڵاو لە بینەرە خۆشەویستەکانی کەناڵە ئازیزەکەتان خۆشحاڵین کە بۆ گفتوگۆیەکی لەم شێوەیە لە پاش مۆندیال لەگەڵ بینەرە خۆشەویستەکانی پەیام جارێکی تر ژوان ئەبەستینەوە هیوادارم بینەرە خۆشەویستەکانمان بەرنامەکەیان بەدڵ بێ. زۆر سوپاس هاوکات میوانێکی تریشمان لە ستۆدیۆکانمان لە شاری هەولێر ئامادە ئەبێت ئەویش کاک دارەوان حەمە ڕۆژنامەنووسی وەرزشی ئەویش پاش کەمێک تر لەگەڵمانە بێ سوپاسێکین کە ئەویش ئامادەیە کاک دانەر پێش ئەوی بچمە سەر دۆخی کریستیانۆ ڕۆناڵدۆ کە بەڕاستی خەڵکێکی زۆر چاوەڕێ قسەی لەسەر بکرێ بزانین داهاتووی ئەم یاریزانە بەرەو کوێ ئەڕوا ئەمەوێ ئەمڕۆ بەشێک لە ڕۆژنامە فەڕەنسیەکان بڵاویان کردەوە کە زیاد لە 200 هەزار هاندەری فەڕەنسی 200 هەزار هاوڵاتی فەڕەنسی واژوویان کۆکردەوە لەسەرەوەی کە یاری کۆتایی مۆندیال لە نێوان فەڕەنسا ئەرژەنتین دووبارە بکرێتەوە بەوەی هەڵەکانی داوەری یاریەکە سیمۆن مارچینیاک کە دیارە لە یاری کۆتاییە داوەر بوو زۆر بە کورتی پێم بڵێ ئەم یاریە کرێ دووبارە بکرێتەوە؟ بەڵێ بێگومان کاک گۆران ئەم یاریە دووبارە کرێتەوە کاتێک کە تەلەفیزۆنەکان دووبارەیەکەنەوە تەنها لەو کاتەیە بەڵێ توان دووبارە و سێبای سامە لە کەناڵی سپۆرت لایڤ وابزانم پێنج جار دووبارەمان باش پێنج بارەمان کردووە هیچ یاسایەک نییە بۆ دووبارەکردنەوەی یاریە هیچ یاسا نییە کۆتایی یاونەوەڵا گریندایزەر بێنە بچێ لە ئەرجەنتینیەکان ئەو کاسە وەرگرێتەوە هەر گریندایزەر خۆی. ئەی ئەم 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 پێشنیازەی 200 هەزار فەرەنسی جا ئەوە تەنها چیە جا ئەوە چیە چەند ساڵە لە ئەوروپا هاتووە هاریانە بەدەست سەرۆکی یانەیەکەوە داوا ئەکەن کاکە ڕەحمێ بکەن لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا کەس نازناوێکمان بۆ بێنن. کەس جوابیش کە کەس نایەتەوە ئەوە کە ڕۆژ ئەڵێ تەواو لە دوای باران فەرەنجی بۆ چیە باوکە گیان واز زۆر لە باش بێنە کەواتە بۆیە پیرۆزی بەس مێسی کەناڵەکان هاندەرانی ئەتوانن ئەرژەنتین بێ. بەس کەناڵەکان ئەتوان دووبارە و سێبارە و دەبارە و سەدبارەی کەنەوە بابە شتەکە چووە لای خاوەنی خۆی تر زۆر باشە بەس چیەکەن. زۆر باشە دەست خۆش کەوە بۆی بینەران دیارە بێگومان. بەرچاو ڕۆشن ئەم ڕۆزیە ئەجا دیارە زیا چی زیاد کاک لە گۆران بینەران ڕێزمان هەیە تەبعی هەموو کەسێک ئازادە هاندانی شۆکە یا هانی کوێ یا هەر شتێ بەڵام هەندێ شت بەڕاستی مەحاڵە ئەو یاریە تەواو بوو ئەو یاریە بە هەموو هەڵەکانیەوە بە هەموو جوانەکانیەوە بەو ئاستە مەزنەی کە لیۆنێل میسی پێشکەشی کرد بەو ئاستە مەزنەی کە مباپێ و هاوڕێکانی پێشکەشیان کرد بەو یاریە جوانەی کە ئەرژەنتین و فەرەنسا طبعا بۆ منیش شایەتی یەکێ لە خۆشترین دنیایان یاریەکانی کۆتایی مۆندیال بووە. بێگومان پێشکەشیان کرد بەو هەموو جوانیەوە کەس ناتوانێت گلەیی لە فەرەنسا بکا و لە لە خراپترین یاریزانیانەوە کە دێمبلی بوو دوای ئەو جیرۆ بوو کە دێشام گۆڕانکاری پێکردن بۆ باشترین یاریزانی فەرەنسا کە ئەمپاپێ بوو باوەڕ ناکەم زەلام هەبێ گلەییان لێ بکات لەبەرئەوەی خۆشترین یاری مۆندیالیان پێشکەش کرد بەڵام بەرامبەرەکەیان لەوان تینیتر بوو بەرامبەرەکەیان لەوان گڕ و دینێکی زیاتریە و بەرامبەرەکەیان بەرامبەرەکەیان کاک گۆران ئەیانویست هەموو خۆیان بەکوشت بەن بۆ خەونی یەک کەس کە ئەو کەسە هەموویان و هەموو ئەرجەنتین و هەموو مێژووی خستبووە سەر کۆڵی خۆی بێگومان کە ئەویش لیۆنێل میسییە و. دواجاریش خەونەکە هاتە دی، لێدانی یەکلاکەرەوە بوو، نە خراپی هۆگۆ لۆرێس بوو، نە زۆر باشی یاریزانانی ئەرژەنتین بوو، بەڵکو لێدانی یەکلاکەرەوە، نە مارتینێز ئەناسیە، نە هۆگۆ لۆرێس، نە میسی، نە ئەمباپێ، ئەمباپێ لە جامی نەتەوەکانی ئەوروپای پێشووە لێدان سزاکەی بەرامبەر گۆڵچی هەڵبژاردەی سویسرا یان زۆمەر فەوتان و فەرەنسا ماڵاوایی کرد لە یۆرۆ یانی ئیتر ئێمباپێش چووە ڕیزی یاریزان گەورەکانی مێژووی تۆپی پێوە کە لێدانی زۆر زۆر یەکلاکەرەوەیان فەوتانوە بۆیە ئەشیا لەم یاریەشدا کە بینیمان ئمباپێ سێ لێدانی سزا هەرسێکی گۆڵ. سێ لێدان هەرسێکی گۆڵی کرد و لەگەڵ ئەوانیشا یەکێ لە جوانترین گۆڵەکان من بۆ خۆم پێم وابوو ئەو گۆڵە بە جوانترینی مۆندیال هەڵەبژێ بەرام ئەمڕۆ گۆڵەکەی ڕیشارسۆن بەرامبەر سڕبیا هەڵبژێرا کە من سەیرم لێیە بۆچی ئەوەی ڕیشارسۆن هەڵەبژێ لە کاتێکا مباپێ دوورتر لە ناوچەی سزا یانی لە ناوچەی سزا دوورتر لەوەی ڕیشارسۆن یەکێ بوو لە گۆڵە زۆر و لە جوانەکان. یاری کۆتایی مۆندیالیشا بوو گۆڵێکی یانی زۆر ها هی یەکلایی ئا کەرەوەش بوو. بێگومان سەیرم لێ یانی بۆ ئەوەی ڕیشارسۆن هەڵبژێرا بۆ ئەوەی مباپێ هەڵنەبژێرا بەڵام لەگەڵەوەشا وەک وتم بەڕاستی ئەگەر کەسێک هەبێ کەسێک هەبێ بەڵێ. مافی ئەوە نەیات بە ئەرژەنتین و بە فەرەنسا کە یەکێ لە خۆشترین یاریەکانی مۆندیالیان لە مێژووە پێشکەش کرد من لە 86 ەوە بینەری یاریەکانی کۆتاییم و 82 م بە ڤیدۆ بینیوە 78 م بە ڤیدۆ بینیوە 74 یانی ئەوە ئێستا هەموومان بە ڤیدۆ لە ڕێی یوتوبەوە بینیمان بەڵام ئەوەی کە من خۆم بینی بێتم 86 ە کە گێمێکم لە شوێن بینی گێمەکەی کەم لە شوێن کە بینی نەوە 94 98 2002 2006 دە 14 18 ئەمە یەکێ بوو لە جوانترین یاریەکانی زۆر باش. کۆتایی بۆ خەڵک ڕێز لەوە ناگرێت کە ئەرژەنتین و فەرەنسا پێشکەشیان کرد بۆ خەڵکی بە تایبەت لای ئێمە خەڵک هەوڵەدات شتە جوانەکان وەکو ژیانی خۆمان وەکو لایەنی کۆمەڵایەتی خۆمان هەمووی ناشرین کا زۆر بەڕاستی باش. یەکێ بوو لە جوانترین یاریەکانی بێگومان کۆتایی سەد لە مۆندیال. سەد دەست خۆش کاک دانەر دێمەوە لات کاک دارەوان سپاس بۆ ئامادەبوونت دووبارە بەخێربێی بۆ ستۆدیۆی پەیام لە هەولێر کەمێک باسمان لە مۆندیال کرد بەڵام مۆندیال تێپەڕێنین داهاتووی کریستیانۆ ڕۆناڵدۆ کە لە ئێستایا بێیانەیە کە تا ئێستا یانی هیچ یانەیەک لە خۆی نەگرتووە ئەوەی کە باس ئەکرێ ڕۆناڵدۆ چاوەڕێی یەکێک لە یانە ئەوروپیەکانە کە بەشدار بێت لە چامپیۆنزلیگ و گرێبەست پێشکەش بکات بەڵام تا ئێستا هیچ شتێکی وا لەو بارەیەوە بڵاو نەبۆتەوە ئەوەی کە دەنگۆیە یانی نەسری سعودیە کە بە جدی هەوڵی بەدەستهێنانی تواناکانی ڕۆناڵدۆ ئەیات سەبارەت بە داهاتووی ڕۆناڵدۆ. سڵاوی خواتان لێبێت سڵاو لە تۆش کاک گۆران سڵاو لە کاک دانەری ئازیزیش زۆر سپاس بۆ ئەم دەرفەتە بەڕاستی زۆر سپاس بەڕاستی ئەوەی ڕۆنالدۆ پێیدا تێپەڕ دەبێت بەڕاستی باردۆخێکی دەتوانم بڵێم زۆر ناخۆشە لەبەرەوەی کە ئەستێرەیەکی گەورەی وەکو ڕۆنالدۆ دەتوانم بڵێم لە لوتکەی ئاستی بە مودەیەکی کەم بە بڵێ لە ماوەیەکی کەم گەیشتە ئەو ڕادەیەی بەو شێوازەی لێبێ یانی دەتوانین بڵێین ئەمە یەکێکە لە ناخۆشترین ساتەکانی ژیانی ئەو کوڕە لە تەواوی ژیانی وەرزشی بۆیە پێم وایە ئەم باردۆخش بە ئاسانی بەسەر ڕۆناڵدۆ تێپەڕ نابێت بەڵام ئەگەر بەگشتی باز لە داهاتوی ڕۆناڵدۆ بکەین من وەکو خۆم بۆچوونی من لەسەر ڕۆناڵدۆ ڕۆناڵدۆ دەبێت خاڵێک لەسەر کاروانی وەرزشی خۆی دابنێ بە بە شێوازێک بێ کە ئەو مێژوو جوانەی هەیەتی ناکرێ چاوەڕێی یانەیەک بێ تەنها ئەوەی لە چامپیۆنزلیگ یاری دەکا بێت یاری بۆ بکات و جا لەسەر کورسی یەدەک بێ یان نەتوانێ ئاستی خۆی پێشکەش بکا ئەمە دەتوانم بڵێم خاڵێکی خراپ دەبێت لەسەر ڕۆناڵدۆ یانی دەتوانم بڵێم کاریگەری لەسەر کاروانی وەرزشی خۆشی دەبێت بۆیە زۆر جار هەیە یاریزان کاتێک کە دەگاتە تەمەنێک ناتوانێ بەرامبەر ئەو تەمەنە کاری زیاتر بکە ینی تەواو ڕێگەی پێ نادە تەمەن ڕێگەی پێ نادە کاری زیاتر بکە و زۆر زۆر یاریزان ئێستا ڕەنگە بینەر بپرسە برێ زۆر یاریزانمان هەیە لە ڕۆناڵدۆ گەورەترن بەڵام لە یانەی گەورە بەردەوام من لە یاریکردن و بەردەوام من لەوەی کە ئاستی بەرز پێشکەش بن چکە تۆ ئەگەر تەمەنی یاریزان تەمەنی بەش کوڵی مرۆڤایەتی بکەی بە بەشەوە ینی تا 35 ساڵ دەتوانم بڵێم هەموو یاریزانێک دەتوانێت لەوەی لە توانایدا هەیە پێشکەش بکە بەڵام لە دوای ئەو تەمەنە یاریزان بۆ یاریزان دەگۆڕێ ینی یاریزانی وڵاتێک بۆ وڵاتێکی کەش دەگۆڕێ پێم وایە ئەگەر ڕۆناڵدۆ بیر لەوە بکاتەوە کە ئەو مێژوو جوانەی بە گەورەیی بمینێتەوە دەبێت خاڵێک لەسەر کاروانی وەرزشی خۆی دابنێ جا بە بڕیارێک ڕەنگە گەر بچێتە یانەیەکی دەرەوەی ئەوروپا دەتوانین بڵێن ئەمەش بڕیارێکە لە وازهێنان لە یاریکردن ئەمە کارێک دەبێت بۆی کە بە جوانی وەرزشەکەی بمینێتەوە پێم وایە ئەمە باشترین حاڵەت باشترین حاڵە بۆ ڕۆناڵدۆ کە ئەمە ئەنجام بدات. زۆر باش دەست خۆش کاک دانەر ڕۆناڵدۆ یەکێک لە گەورە یاریزانەکانی تۆپ یەکێک لەو یاریزانەی کە بەڕاستی هەموو شتێکی پێشکەش بە تۆپ پێکردووە بە لە ئێستا ئەم دۆخە خەتای خۆیەتی کە یان ئەوروپیەکان یان ئەوروپیەکان کە ینی هەوڵی بەدەستێنانی توانەکانی نادەن ینی بۆ قسەیەک هەیە ئەم قسەی ڕەنگە قورس بێ بۆ بە بەشێک لکتە تۆ تەمەنت 37 38 ساڵە کۆتا لە کۆتایی یاریکردنی نزیکی بۆ لە بەشێک لەو داهاتە لەو موچەی زۆرەی کە داوایەکی خۆش نابیت لە پێناو ئەوی بچیتە یانەیەک جارێک تر چامپیۆنزلیگ بەری بۆ نمونە بیتە گۆڵکاری مێژووی جارێک تر بۆ نمونە ڕیکۆری زیاتر بشکێنی هۆکار چییە ڕۆناڵدۆ هۆکار خۆیەتی کە لە ئێستایا تەنها یەک یانەی سعودی هەوڵی بەدەستهێنانێدا یاخود نا پێویستە ڕۆناڵدۆ ئێستاش بەو موچە گەورەی لە یانەیەکی گەورە یاری بکا؟ جا وەرە میسی جامی جیهانی بردۆتەوە مەمو ژمارەیی تۆمار کردووە و گۆرانیش بانێکا بۆ پەیام دانیشی قسە بکەیت و شەو بێڵم بخەوی باشە دەی قەت قەت من دایم وتومە کەس ناتوانێت مێژوو بۆ کەس دروست کا ئەو کەسە خۆی نەبێت کەسیش ناتوانێت مێژووی کەس ناشرین کە ئەگەر کەسەکە خۆی نەبێت لە لای من لە لای من کە باس لە یاریزانی هێرشبەرە کرێ هەمیشە هەمیشە باش ڕۆناڵدۆی بەڕازیلی، تێری ئۆنری، ئەمانە کە خۆم لە ژیانی خۆما بینیومن، ڤان باستن، ڕۆماریۆ، کلینزمان و پێش هەمووشیان من کە عاشقی ڕۆمەنیگە بووم، هێرشبەر تایبەتمەندێتییەکی هەیە کە لە هیچ یاریزانێکی ترا نییە. بەڵام ڕۆناڵدۆی دیاردە بە چاوی پڕ لە فرمێسکەوە لە دیدارێکی ڕۆژنامەوانییە کاتێک کە ئیدی وازی لە یاری هێنا وتی، مێشکم خوێندنەوە بۆ هەموو شتێک ئەکا، بەڵام جەستەم وەڵام ناداتەوە. ئەم دۆخەی ڕۆناڵدۆ ئێستا وایە کریستیانۆ؟ جەستە شتێکە وەستانی نییە. ڕۆح، ڕۆح هەتا ئەو ساتەی لە جەستەیەک ئەچێتە دەرەوە هەر زیندووە و جوانە. هەراشە و سرکە دەستگیر ناکرێ بەڵام جەستە ڕەحم بە کەس ناکات تەنانەت بە هێرۆکلیس ناکا بە ئەخیل ناکا بە کێ و کێ و کێ و کێ ناکات تا تەنان بە سوپەمانی ناکات کە ئەوە کەسێتیەکی خەیاڵی و ئەندێشەیە لیۆنێل میسی لەگەڵ پزیشکەکەی دە ساڵ لەمەو پێشی دیداری کردبوو کە تەمەنی 20 ساڵ بوو پشکنینی بۆ کردبوو لە تەمەنی سی ساڵیە پشکنینی بۆ کردەوە یە ڕێک دە ساڵ بە میسی وتبوو ئەو جەستەیی لە 20 ساڵیا بینی مینیوک بوو مینیوک ناوازە بوو فەسلەجە فەسلەجە بایۆمیکانیکای جەستەی تۆ خەیاڵی بوو جەستەیەک بوو نەمەتوانی گوزارشتی لێ بکەم بەڵام لە سی ساڵیە جەستەت خەریکە بەرەو کۆتایی ڕا بۆیە میسی هاتە سەر شاشە لێدوانێکی وتی تەنها سەبرم لێ بکەن چەند ساڵێکی تر وازێنم بەدەست تۆ نییە جەستەت بڕیار لە چییە یاخ تۆ کریستیانۆت خۆشەوێ زانم ئەبێ ئەوەش بزانی ئایا بەڕێزم ئەو کەسەی کە کریستیان ڕۆناڵدۆت خۆشەوێ خۆت ئێستا تەمەنت چەنە حسابی کە لەگەڵ دە سال لەمەو پێشی تەمەنی خۆتا ئەگەر وەرزشەوانی ئەگەر وەرزشەوانی ئەگەر هەر شتێکی ئەگەر ڕۆژی بەیانی لای شێرەی تەپڵ چوار چوار شیش جگەرە خۆیت و نیوەڕۆ ئەچیتە ناو بازار قۆزیەکی ئەکەی بەسەرا و ئێوارێش لە سەوەڵەکە چوار پێنج لەفا خۆی جیاوازیت نییە لەگەڵ کەسێکا کە یاری ئاسن ئەکا و 20 ساڵە جەستەی نەکات بنیاتەنێ تۆش و ئەویش جیاوازی دە ساڵی تەمەنتان لە جەستەتانا بەدەرەکەوێ. من بۆ خۆم هەمیشە وتومە کریستیان ڕۆناڵدۆ خاوەنی جەستەیەکی زۆر زۆر مەزنە جەستەیەکی زۆر زۆر جوانە جەستەیەکە کە بەڕاستی جەستەی ڕۆناڵدۆ چکە بنیاتی ناوە خۆی لە مناڵیەوە تاتۆیەکی پێوە نییە مادە کحولەکان ناخواتەوە کۆمەڵێ شت کریستیانۆ نایکا مارسیلۆ کاتی خۆی وتیوتی قوربا سەرەوەیە چێ بۆ ماڵی ڕۆناڵدۆ نانەخوا لەبەرەوەی پێش نان خواردن مەشقێکی زۆرێ پێکا تاکو برسی و بێکار چیتە سەر مێزەکە دانیشی سەیەکەی تۆزێک هین گێزەر کەلەرم تەماتەیەکی کاڵ لەگەڵ لەتێ ستێکە لەتێک ستێک کە هیچ چەوریەکی پێوە نییە لەگەڵ دوسێ پارچە گێزەرە و لەگەڵ شەربەتێکی فرێشە ئەمانە خۆیتەوە دوای ئەوە پێتەڵێ هەستە بۆ جێمەکە با بچین مەشق بکەین. شنایدەر وێسلی شنایدەر کە وازی هێنا وتی خۆ منیش نەمتوانی وەکو میسی و ڕۆناڵدۆ بکەم ماوەیەکی زۆر پارێزگاری لە جەستەم بکەم بەڵام کاکە من حەزم لە کەبابە یا اللە کرد چییە بوو با بێ من کەبابە خۆم حەزم لە کە تەواو بۆچوونی ئینسانە کاک گۆران لە ئێستا من خۆم پێرە شەویش وتمەوە، ئەمڕۆش لە گفتوگۆیەکا لەگەڵ کۆمەڵێ بەڕێزا وتم و ئێستاش ئەیڵێمەوە، ئێستاش ئەیڵێمەوە، ئێستاش حەزەکەم وەکو هاندەرێکی بایرن میونشن کریستیان ڕۆناڵدۆ بگوازنەوە لە ماوەی گواستنەوەی زستان، چونکە هەم ئۆلیڤەر کان هەم حەسەن ساڵحەمەزیج باسیان لەوە کرد کە ئەگەرێک هەیە چەند شوێنێکیان پێویستی بە یاریزانە، بێگومان بە ڕۆشتنی لیڤاندۆڤسکی و پێکانی سادیۆ مانێ، چۆمۆتینگ بە تەنها و سانێش پێکانی هەیە، ناتوانن. بەڵام بایرن سیستەمێکی ئەو سیستەمە. بایرن سیستەمێکی ئەشێت لەبەر کریستیانۆ ڕۆناڵدۆ دەستکارییەکی ئەو سیستەمە بکەن. بۆ؟ کاک گۆران لەناو شێوازی یاریکردنی بایرن میونشنە چوار دوو سێ یەک، و یاخود پێنج چوار دوو یەکەکەی کە ناگریزمان حەزی پێیەتی، کریستیان رۆناڵدۆ باشترین یاریزانە، باشترین ئەگەرە بۆ ئێستای بایرن و ئەو توانا جەستەیی رۆناڵدۆیەتی، دوێنێ بینیمان لەناو حەوزی سەوەڵا وابوو مەشقی تەواوەکا و توانایەکی جەستەی زۆری بۆ ئێستای بایرن ئەشێت. باشە بۆ بایرن پێویستە بۆ چامپیۆنزلیگ؟ و بۆ بایرن میونشنیش بۆ کریستیان ڕۆناڵدۆ پێویستە لەم کاتەیا، بەڵام کێشەکە لەوەیە نە بایرن نە هیچ یانەیەک لە ئەوروپا بۆن پێشکەشی ئەم کوڕە ناکەن. لەبەر مووچە زۆرەکەی؟ نا، بایرن لەگەڵ خۆرخی مێندێزیشا ماوەی ڕابردووە هەواڵێک هەبوو ئەی کە هۆکار گوایە چییە؟ زۆر بە کورتی. کریستیانۆ و خۆرخی مێندێز باسیان لەوە کردووە کە ئامادەی تیا دەستبەرداری بڕێکی زۆر لە مووچەکە بێ، بەڵام شێوازی یاریکردنەکە ئێستا گولانی دەروونی کریستیان رۆناڵدۆ بە تایبەت دوای ئەو داڕووخانەی کە لە مۆندیالا دووچاری هات، لە سەیا حەفتای خەڵکی پرتوگال داوایان کرد ئەم یاریزانە یەدەگ بێ، یەدەگ بوو، پرتوگال زۆر زۆر باشتر یاری کرد، لە یەکێ لە گەورەترین هەڵبژاردە و بەهێزترین هەڵبژاردەکانی بردەوە کە سویسرا بوو، نیو دەرزەن گۆڵی لێکرد، دواتر لە یاری دوایەوە دەنگۆی ئەوە بڵاو بووە کە کریستیانۆ تووڕە بووە گوایە کەمپی مەشقەکان بەجێڵێ، پاشان یەکێتی تۆپی پرتوگال کۆتایی بەو دەنگۆیە هێنا وتی نەخێر ڕۆناڵدۆ هاوکاری هەڵبژاردەکەیە و بەڵێ باش یاری دوایە و یاری کرد کریستیانۆ بەرامبەر مەغریب نەیتوانی ئەو چارەسەرانەی کە لە بەڵام لە ڕابردووە تایمی دووەم بەشداری کرد وەکو بێگومان کاک گۆران لە ڕابردووە کریستیانۆ ڕۆناڵدۆ چارەسەری هەموو گرێکانی کرد هەرچی قفڵێک هەبوو لە بەردەم هەڵبژاردەی پرتوگالایی کردەوە، بەڵام لە تایمی دووەمیشا بەشداری کرد و هەڵبژاردەکەش نەیتوانی لە. ڕاکێشان بەرەو شتێکی جوان با پرسیارێک کاک دارەوان بکەم زۆر باشە بەڵێ. دێم وەلات کاک دارەوان ڕای کێشان بەرەو شتێکی جوان دانە ڕاستان باس لە با کە باسی لە لە هەڵبژاردەی پرتوگال کرد لێرەیە شتێک ئەوروژێ یعنی بۆ ئەو پشتگیریە زۆرەی کە لە مێسی ئەکرێ لە هەڵبژاردەی ئەرژەنتین و یاریزانانی ئەرژەنتین لە پێش ئەوەی کە بڵێن مۆندیال لە پێناو گەلەکەمان ئەبەین ئەڵێن مۆندیال لە پێناو مێسی ئەبەین یعنی بۆ ئەو پشتگیریە لە ڕۆناڵدۆ ناکرێ ئەو بەڵام خۆ ڕۆناڵدۆی میسی نەیوت. مێسی نەیوت بێگومان بەڵام بەس ڕۆناڵدۆ وتی تۆپەکە بەر قژم کەوت. ڕۆ باسمان لەوە نییە باشە قەی ناکا یعنی ئەمە غەدرێک نییە لە ڕۆناڵدۆ کرد لە ماوەی ڕابردووە یعنی ئەو ئەوەی کە لە چەند ساڵی ڕابردووە ئەوەی کە پرتوگالی هێنایەوە سەر سکەی نازناوەکان بۆ نمونە هێنایەوە ناو گۆڕەپانی برنەوەی نازناوەکان پشکی شێر بەر ڕۆناڵدۆ ناکەوێ بەڵام بۆ لە مۆندیالەکە لە سایە حەفتای خەڵکی پرتوگال پشت لەم یاریزانە بکا و ڕاهێنەر پشتی لێ بکا نەکە ڕاهێنەر بەڵکو لە ناو یاریگاکەیە هاوڕەکەی کە برۆنۆ فێرناندزە تۆپی پاسی نە پێشکەش نەکا یعنی وەکو دالۆت وەکو دالۆت وەکو پێویست بە دەمێوە نەبێ ئەمانە هەمووی هۆکار نین بۆ دابەزینی ئاستی ڕۆناڵدۆ؟ خۆی خۆی ئەمن لە زۆربەی پرۆگرامەکانیش لە کاتی مۆندیال باسی لەو باسم لەو بابەتە کرد کە دەتوانم بڵێم ڕۆناڵدۆ خۆی هۆکارێک بوو بۆی کە ئەم بارودۆخە لە پرتوگال دژی دروست بێ. یەکێک لەو هۆکارانە ئەوە بوو دەتوانم بڵێم بڵاوکردنەوەی ئەو دیمانەیە کە لەگەڵ پیرس مۆرگان ئەنجامی دا پێش مۆندیال بە ڕۆژێک دوو ڕۆژ دەست پێ بکات ئەمە یەکێک بوو لە هۆکارەکان کە کۆمەڵێک یاریزان لە نێو پرتوگال لە دژی بوەستنەوە ئەکەوانەی کە لە مانچستەر یونایتد یاری دەکەن بە تایبەتی یەک لەوانە برۆنۆ فێرناندز یان یاریزانەکان تر ئەمانە دەتوانم بڵێم هۆکارێک و باردۆخێکی نەخوازراوی لە نێو پرتوگال دروست کرد بۆی کە کە وا بکە پرتوگال لە خزمەتی ئەو نەبن بەڵکو یاریزانەکان بڵێن ئێمەش وەکو تۆ یاریزانی ئەستێرە نیە وەکو تۆ یاریزانین دەمانەوێ یاری بکەین دەمانەوێ خۆمان دەرخەین و دەمەوێت جیاوازیەکەی نێوان ئەرجنتین و پرتوگالیش لەو خاڵەدا بکەم کاتێک کە هەڵبژاردەیەکی وەکو پرتوگال پڕ لە ئەستێرەیە تۆ ناتوانی ئەو هەڵبژاردەیە وا بکەی کە لە خزمەتی ڕۆناڵدۆدا بن لەبەرئەوەی کە ڕەنگە کۆمەڵێک یاریزان هەبن لە مانچستەر یونایتد یان لە یانەکانی تر خۆیان یاریزانی سەرەکین و خۆیان یاریزانی ئاست بەرز بن دەیانەوێت لە پرتوگالیش خۆیان کاریگەریان تەواو کاریگەری تەواویان لەسەر ئەنجامی پرتوگال هەبێت بەڵام لە ئەرجەنتین وانە لە ئەرجەنتین ئەگەر سەیری تەواوی پێکاتی هەڵبژاردە ئەرجەنتیکەی هیچ یاریزانێک دەتوانم بڵێم یاریزانی سەرەکی و یاریزانی کاریگەر نییە لە لە هەڵبژاردە ئەرجەنتین لەگەڵ یانەکانیان بەڵام دێی لەگەڵ هەڵبژاردەی ئەرجەنتین هەمویان لەسەر سیستەمێک دەجەنگان بۆی کە مێسی هەموو شتێک دەکا ئێمەش هەموو شتێک بۆ مێسی دەکەین و مێسیش هەموو شتێک بۆ ئەرجەنتین دەکا یانی ئەم سیستەمە لە ئەرجەنتین پەیڕەو کرا بەڵام لە پرتوگال نەک بۆ سانتۆس بۆ هەر ڕاهێنەرێشتر ئەمە زەحمەتە ئەنجامدا لە خزمەت ڕۆناڵدۆ لەبەرئەوەی کە پرتوگال پڕە لە ئەستێرە پرتوگال پڕە لە یاریزانی بەتوانا تۆ ناتوانی قەناعەت بە بڕونۆ فێرناندز بە بێرناندۆ سێلڤا یان هەر یاریزانێکی تر بێنی بڵێ تۆ ببە یاریزانێک کە خزمەت بە ڕۆناڵدۆ بکەیت کاتا ڕۆناڵدۆ سوودمان پێ بگەێنی ئەو سیستەمە دەتوانم بڵێم پرتوگال پەیڕەو نەکا یەکێک لە هۆکارەکان خۆی بوو و دووەم هۆکاریش ئەوە بوو کە پرتوگال پڕە لە ئەستێرە و ئەو ئەستێرە بوونەی یاریزانەکانیش دەرفەتی ئەوەی نەدا کە بەیەکەوە ببنە کۆمەڵێک لە خزمەت ڕۆناڵدۆدا بن تا ڕۆناڵدۆش لە خزمەت پرتوگالدا بێت. زۆر باشە دەست خۆش کاک دانەر با دۆخی مۆندیال تێپەڕێنین یەکێک لە لە کۆمێنتەکان چوە بەڕاستی حەزەکەم جوابیان بەمەوە باس لەوە ئەکا ئەڵێ ڕۆناڵدۆ پێویستە ڕێز لە مێژووی خۆی بگرێ یان بگەڕێتەوە بەنفیکا یان سپۆرتینگ لیشبونە یا پۆرتۆ بەڵام دەستبەرداری بەش لە مووچەکەی بێ ڕۆناڵدۆ بچێتە کوێ باشە؟ جارێ وابزانم برادەرێک ئەڵێ گرتوونی باوەڕ ناکەم هێشتا کاتی ئەوە نییە پیاو دانیشێن جا لە تەلەڤزیۆنی پەیامیش بی وای لە چاو ئاو زیاترمان نەخواردۆتەوە یاری فرۆشراوە نازانم ینی بەڕاستی لەگەڵ ڕێزما ناتوانانی منطقی بی کا گۆران ینی لەگەڵ ڕێزما ئێمە میلەتێکی زۆر سەیرین کاکە گیان بەڕێزان لە سەیا حەفتای خەڵکی پرتوگال شێت نییە ئەو خەڵکەی کە فڕۆکەخانەیان بە ناوی ڕۆناڵدۆوە ناونا، ئەو خەڵکەی کە چەندان و چەندان مۆڵ و جێگە و شوێنی گەورەیان بە ناوی کریستیانۆ ناونا، ئەوان نیشتیمانەکەیان لە ڕۆناڵدۆ خۆشترەوێ. بەڕاستی کاک گۆران ئەوان نیشتیمانەکەیان لە ڕۆناڵدۆ خۆش یانی لەگەڵ ڕێزما خەڵکانێک قسە ئەکەن ڕێک بۆ تۆی ئەسەلمێنێ کە ئەو مەبەستی پرتوگال نییە ئەو مەبەستی ڕۆناڵدۆیە کەواتە تۆ هاندەری تەنها ڕۆناڵدۆی هاندەری پرتوگال نی یانەی نەسری سعودی تاکە یانەیە تاکە یانەیە بۆندی پێشکەش بە کریستیان ڕۆناڵدۆ کردووە باشترین ئەگەرە ئەگەر نەچێتە بایرن ئەگەر نەچێتە بایرن باشترین ئەگەرە لەبەرەوەی هیچ یانەیەک نەبێ کاک گۆران چی بکا خۆ سپۆرتینگ لیشبۆناش بۆندیان نەیاوتێ سپۆرتینگ کە دایکی ڕۆناڵدۆ بە یەکێک لە کەسێتیە گەورەکانی دەستەی فەخری یانەکە ناوزەند دەکرێت دایکی ڕۆناڵدۆ بۆندی نەیاوە بە کریستیان ڕۆناڵدۆ تەنها یانەیەک بۆندی یاوە بە ڕۆناڵدۆ یانەی نەسری سعودیە بە پارەیەکی خەیاڵی کریستیان رۆناڵدۆ ماوەی دوو ساڵ و نیو یاری بۆ کا دوای ئەوە بێتە باڵیۆزی وەرگرتنی مۆندیالی 2030 بۆ سعودیە بە وێنەیەوەی قەتەر کردی لەگەڵ دایڤد بێکامە دایڤد بێکامی کرد بە نوێنەری خۆی بۆ هەموو جیهان دواتر ئەم شتە سەری گرت و بێکام دواتر ئەستێرەکانی جیهانی هێنا بۆ قەتەر تا مۆندیالێکی جوانیان پێشکەش کرد یانەی نەسری سعودی. دەرگایەکی باشە بۆ ژیانی دوای وەرزشی کریستیان ڕۆناڵدۆ. ڕۆناڵدۆ دوێنێ لە لێدوانێکا ڕایگەیاند کە ئەو ئەیەوێت بەشداری یۆرۆی 2024 کە من بە دڵنیای وایڵێم کریستیان ڕۆناڵدۆ لە کیشوەری ئەوروپا بچێتە دەرەوە لە ئەمریکاش یاری بکات چانسی ئەوەی نابێت جارێکی تر لە هەڵبژاردەی پرتوگال یاری بکات بۆچی؟ لەبەرئەوەی ڕامۆس یەک یاری دوو یاری یاری کرد ئاستێکی مەزنی پێشکەش کرد برۆنۆ باشترین ئاست پێشکەشەکە بەڵام کاک گۆران کابرا تۆپێکی لیاوە دواتری تر کۆمپانیای ئەدیداس کۆتایی بەم شتێ ناوتی کاکە گیان بیکەن بەڕای خوا بیکەن بەڕای مەسیح ئێمە لای ئێمە تۆپەکە هەموو شتێکی تایە تۆپەکە هەڵبەز و دابەزی واتا عەرەبیەکە با بڵێم چونکە هەڵبەز و دابەز خەڵک لەوانەیە بڵێ ئەمە باسی چیەکە زەبزەبە زەبزەبە لەو کاتەیە دروست بووە کە برۆنۆ فێرناندێز لێ ئەیە تاکو تۆپەکە چێتە ناو گۆڵەکەوە یا بە تۆڕی گۆڵەکەیە بەلای ڕۆناڵدۆیا ڕۆشتووە زەبزەبەی دروست نەکرد ڕۆناڵدۆ هەروتی نەخێر یەکێتی تۆپی پرتوگالی ناچار کرد لە کاتی مۆندیالا لە گەرمەی کێبڕکێ کاکە برۆنۆیە گۆڵەکەی کردووە تۆ ئەگەر تۆش کردوتە بەر سەری تۆش کەوتووە وازی لە بێنە هەڵبژاردەی پرتوگال گۆڵەکەی کردو ئەم گۆڵەی پرتوگالە هی ڕۆناڵدۆ نییە ڕۆناڵدۆ تۆ بیرت چوو 2015 تۆ چوویتە دەرەوە لە یۆرۆیا دوایەوەی چوار جار تۆپ بەر قاچت کەوتبوو چوویتە دەرەوە یاریزانکان چ شەڕێکیان بۆ کردی پێپێ وتی خۆمان ئەکوژین بەس نایەڵن ئەم یاریە بدۆڕێن و بالفعل شتەکەشیان کرد و یۆرۆشیان بردەوە تۆ بۆ هاوکاری هاوڕێکانە ناکەی بۆیە من پێم وایە بۆیە من پێم وایە لە ئێستایا کۆدەنگیەکی زۆر لە ناو پرتوگالە ئەوان حساب بۆ کورد ناکەن حساب بۆ سلێمانی و هەولێر و ئیسکان و سەوڵەکە ناکەن کۆدەنگیەکە لە پرتوگالە لەسەرەوەی کە ڕۆناڵدۆ گەر لە هەڵبژاردەی نیشتیمانی شابێ یەدەک بێ وەو یەدەک بوونەش ئەگەر ڕۆناڵدۆ لە ئەوروپا بچێتە دەرەوە کە ئێستا یاریزانێکە میرکاتۆ دەستی پێ نەکردووە و یانەی نییە من خۆم بە هیوام ئێستاشی لەگەڵا بێ ڕۆناڵدۆ ببێتە هێرشبەری بایرن میونشن چکە بایرن ئەتوانێت سوود لەو لەو شێوازی یاریکردنەی ڕۆناڵدۆ بینێ ئەمە کۆتاییە لای من ئەم قسەیە کۆتایی یعنی من ڕۆناڵدۆ نابینم لە هیچ یانەیەکی تری ئەوروپی ئەگەر بمێنێتەوە لە بایرن نەبێ بە کەڵکی چێڵسیش نایە باشە بەس بچێتە یانەی نەسری سعودی تەنها و تەنها ڕۆناڵدۆ ئەبێتە کێبڕکێ ئەبێتە باڵیۆزی وڵاتی عەرەبستانی سعودی بۆ ئەوەی جامی جیهانی 2030 وەربگرن ئەوەش باشترین کارە بۆ خۆی کە لەبەرەوەی پارێکی خەیاڵیە گات لەوانەیە بگاتە ملیارێک یۆرۆ وەربگرێ. زۆر باشە کۆتا قسە لەسەر ڕۆناڵدۆ ئەیەم بە تۆ کاک دارەوان ئەگەرچی بەشێکی زۆر لە کۆمێنتەکان تۆ بەڵام فریا ناکەین چکە بەڕاستی با باسێکی مێرکاتۆش بکەین کاک دارەوان ڕۆناڵدۆ باشترین چارەسەر بۆ ڕۆناڵدۆ بۆ داهاتوی ڕۆناڵدۆ چییە ڕۆناڵدۆ ئەگەر بچێتە نەسری سعودی مێژووی لەکەدارە بێ پێت وایە ئەو مێژووە جوانەی کە تۆماری کردووە هەموومان شایەتی ئەو مێژووین یعنی خاوەنی پێنج تۆپی ئاڵتونیە خاوەنی چەندین دەستکەوتی مەزنی گۆڵکاری مێژووی چامپیۆنزیگە گۆڵکاری چەندین پاڵەوانتی جیاوازە پێت وایە مێژووی ناشرین نەبێ گەر ڕووبکاتە یانەیەک لە دەرەوەی ئەوروپا؟ خۆی کاک گۆران ئەگەر باس لە ڕۆناڵدۆ بکەین ڕۆناڵدۆ ئۆبامیانگ نییە ڕۆناڵدۆ بۆ نمونە جیرۆ نییە ڕۆناڵدۆ بۆ نمونە تەنانەت لویس سوارێزیش نییە یعنی یارزانێکی گەورەیە لە ئاستی یارزانە گەورەکانی مێژووە بۆیە پێم وایە ڕۆناڵدۆ ئەگەر لە ئەوروپا بمینێتەوە لە هەر یانەیەکی ئەوروپا یاری بکە لەگەر لە ئاست ڕۆناڵدۆ نەبێ پێم وایە لەکەدارکردنی مێژووی خۆیەتی، دەتوانم بڵێم ئەمە خراپترین بڕیارە ڕۆناڵدۆ دەیدا ئەگەر لەگەڵ یانەیەکی ئەوروپی یاری بکا تەنها بۆی کە لە ئەوروپا بمێنێتەوە. پێم وایە ئەگەر بچێتە دەرەوەی ئەوروپا یاری بکە ئەوە خۆی لە خۆیدا واسێنانە لە یاریکردن چونکە کاتێک دەچیە ئەوروپا تەواو لە کێبڕکێکان دەچێت دەرەوە بەرامبەر مێسی بەرامبەر ژمارە پێوانەکانت جاگە بچێتە ئەمریکا یا بچێتە سعودیا هەر بڕیارێک بێ ئەمە یەکێکە لە خاڵەکانی بڕیاری وازهێنان لە یاریکردن. من پێم وایە ئەگەر بچێتە ئەمریکا پێم وەکو بڵێ باشترە لەوەی کە بچێتە سعودیا ئەگەر لە یانەکەی دێڤد بێکام بێ یان هەر یانەیەکی تری ئەمریکا یاری بکا ڕەنگە هێشتا وەکو بڵێ لە ڕووی یاریکردن و لە ڕووی ئەدا و لە ڕووی ئەو مێژوو جوانەکەیەتی باشترە لەوەی کە بچێتە سعودیا چونکە تۆ دەبێ باس لەوە بکەین کە کە دەچێتە سعودیا یاری دەکا و دوو ساڵ و دوایە دەبێتە باڵیۆز. دەبێ بیری لەوە کردبێتەوە ئایا لەو کارەی سەرکەوتوو دەبێت چونکە زۆر قورسە من بە قورسی دەزانم سعودیا بتوانێ مافی میوانداریکردنی مۆندیالی 2030 بەدەست بێنێت چونکە لە بەرامبەردا ئیسپانیا بەهێزە ینی لەوانەیە وڵاتی بێنە ناوە کاک دارەوە ئەمانە شیشیەکەمەوە بۆچی بەڵێ ئەڵێم ئێستا شیەکەمەوە بۆچی نانا ڕۆناڵدۆ ببێ بە باڵیۆز سعودیە وەریەگرێ پێت دەڵێم دەتوانێت ئەم کارە بکات چونکە ڕۆناالدۆ مێژوەکەی گەورەیە ڕۆناالدۆ ناوێکی گەورەیە گە بێتە باڵۆس هاوشێوە بێکام دەتوانێت کاری گەورە بکە بەڵام دەبێت دڵنیا بێت لەوەی کە سەرکەوتوو دەبێت دڵنیا بێت لەوەی کە بەدەستی دێنێت چونکە ئەگەر شکستیش بێنێ هەمیشە ئەمەش وەکو شکستێک لە ژیانی وەرزشی حساب دەکرێت بۆیە پێم وایە دەبێت بڕیارێکی دروست بدا لەوەی کە ئەگە بچێتە سعودیا لەوە دڵنیا بێت کە سەرکەوتوو دەبێت لە بەدەستهێنانی میوانداریکردنی مۆندیالی 2030. بۆیە من وەکو کۆتا قسەم پێم وایە ڕۆناڵدۆ بڕیار بدا لەگەڵ خۆی دابنیشێ کە ئایا توانێت جەستەیی ماوە بتوانێت لە یانەیەکی ئەوروپا یان بچێتە ئەمریکا یان سعودیا پێم وایە بڕیارەکە لەوەدایە کە بچێتە دەرەوەی ئەوروپا یاری بکا و ئەمە دەتوانم بڵێم یەکێکە لە خاڵەکانی وازهێنانی لە یاریکردن. دەست خۆش کاک دانەر منیش حەزەکەم کۆتا کاک بڕیا کاک دارەوان بورە سەرنجمە لای تۆیە حەزەکەم بەڵێ. خۆشەویستان دیارە منیش حەزەکەم ڕایە بم لەسەر ڕۆناڵدۆ بۆ؟ یعنی با با ئینسپام بێویژدان نەبین کاک دانەر ڕۆناڵدۆ یعنی لە ئێستا دوو ساڵ لە مێسیش یعنی گەورەترە ئەو دوو ساڵ و زیاتریش تەقریبەن بۆیە یعنی زۆر ئاساییە لەم تەمەنایە یاریزان جەستەی وەڵامی ئەوەی نەداتەوە کە عەقڵی ئەیەوێ کاک دانەر ئێ باسم کرد. باست کرد یعنی ساڵێک و هەشت مانگ لە میسی گەورەترە. باشە یعنی ئەکرێ بۆ نمونە دوو ساڵی تر ئەم قسەی بۆ میسیش ڕاست بێ. میسی هەر خۆی لەوانەیە ئا جا مەبەستەکەم چیە لێرەیە یعنی ئێمە با ئەو مێژووە گەورە و فراوانەی ڕۆناڵدۆ لە یاد نەکەین کە کە خوا بەڕاستی. کاک گۆران ئەوە من ویستم لەسەرەوە قسە بکەم ئاخر ئەوانەی کە ئەم نیشتیمانەشیان گەیانە ئەم ڕۆژە و قوڕیان کرد بەسەرا دانیشتوونەوەمان پێ فرۆشتنەوە کە لە شاخ فیشەکێکیان تەقانووە بە بە ئەوە زۆر شاخەکەیا جیاوازە. وایان زانیوە جاشە دوایی چوون سەیریان کردووە سەیەکەن ئاژەڵێکیان کوشتووە پارەی ئەو فیشەکانەیان دەقات و سەقات لەم میللەتە قوڕبەسەرە سەنەوە. ڕۆناڵدۆ وایە؟ باسکردنی مێژوو کاک گۆران مێژوو ڕابورد ئێستا ئەو نانە نانە ئەمرۆ لە خوانە من ڕێز لە ڕۆناڵدۆ ئەگرم پێنج تۆپی ئاڵتونی هەیە ئیتر پێرێز ئەڵێ هاتۆتە ژوورەکەم گریاوە ڕیبێری ئەڵێ ئەو تۆپەی 2013 ی منە ئەمانە هیچی تورێکی قوڕای نایەنێ لەبەرئەوەی ڕۆناڵدۆ خاوەنی پێنج تۆپی ئاڵتونیە لە سەردەمی میسیە ڕۆناڵدۆ لە سەردەمی میسیا توانیویەتی پێنج تۆپی ئاڵتونی بەدەست بێنێ ئەمە زۆر زۆر زۆرە بەڵام تۆ بێی ئێستا بە من بڵێی ئەی تۆ ڕێز لە ڕۆناڵدۆ ناگری لەبەرئەوەی پێنج تۆپی ئاڵتونیە چی لێ بکەم بابە گوزەشت ئەو نانە نانە ئەمڕۆ لە خوانە. ئەخە لە دوو ساڵی تر میسیش تەواو ئێ جا من ئیلاقەی میسیم چیە چاوی میسی دەرا بابا بابا جا جا قسەی مەبەستەکەم قسەی چیە نەکەین خۆ مەبەستەکە لە سەوڵەکە مەبەستەکە دانەنیشتوین. با بێ ویژدان نەبین بەڕا مامە بۆچوونی منە ڕەنگە بۆچوونی تۆ جیاواز بێ من پێم وایە ئەوەی کە ڕۆناڵدۆ بەدەستی هێناوە هیچی کەمتر نەبووە لە ماوەی یاریکردنی مێسیا کە مێسیش بەدەستیهێناوە، رۆناڵدۆ خاوەنی پێنج تۆپی ئاڵتونییە، گۆڵکاری مێژوویی چامپیۆنزلیگە، لە سەردەمێکا هاتۆتە ریاڵ مەدرید توانیویەتی نازناو لەگەڵ ئەم تیپە بەدەستبێنێ کە ئەم تیپە لە لە لوتکەی زۆر ئاستا نەبووە، بۆیە یانی با با زۆر بێویژدان نەبین بەرامبەر رۆناڵدۆ، تەواو ئیتر. کەس باسی بێویژدانی کردووە؟ من پێت ئەڵێم ئێستاشی لەگەڵا بێ من خوازیاری ئەوم کریستیان ڕۆناڵدۆ بێتە ئەو بایەن شایەتیە زۆر میونشن. موهیمە ئەو شایەتیە بەڵام. کاک گۆران من باس لەوە ئەکەم من ساڵی 2009 لە کەناڵێکی ئەم کوردستانە وتم نەهامەتی کریستیان ڕۆناڵدۆ لەوەیە لە سەردەمێکا هاتووە زەلامێکی تیایە بەس خوای گەورە خۆی ئەزانێ ئەم زەلامەی چۆن دروست کرد بۆ تۆپی پێ ئێستا جەماعەتی بی ئێن سپۆرت ئەبو ترێکە کە ئیخوانە ئیخوانە ناتوانێ بچێتەوە میسڕ ئەوە حەو ساڵە ئەبو ترێکە لە قەتەر دانیشێ ناتوانێ بچێتەوە میسڕ ئەبو ترێکە وتی بەس خوای گەورە ئەزانێ ئەم بوونەوەرە چیە دروستی کردوە و با چێژی لێ بین هەتا ئەو کاتەی وازێ ئێ ئەبو ترێکە ئیخوانە ئێستا من لە کەناڵێکی ئیسلامیا دانیشتوم لە پەیام دانیشتوم کە ئەم قسەیە ئەکەم بازێ کەس لەوانەیە هەر بڵێ وەک کفرەکە بەڵام ئەبوو ترێکە ئەخوانە لە قەتەر دانیشێ محەممەد سیسی سەرۆکی میسر ئامادەی تیانەیە لێبوردنێکی بۆ دەرکات تایبەت بگەڕێتەوە بۆ میسر ئەبوو ترێکام قسەی کرد کاک گۆران زۆر باش ئەمە پێمان ناڵێ میسی ساڵێکی کە کاکە میسی ئێستا میسیەکەی جاران نییە من پێم وتن. دووسێ جاریش وتومە لە ماوەیە بریا میسی جامی جیهانی نەبرداتەوە چونکە تازە تەواو کۆتایی هاو میسی یاری ئەکات بەس بۆ کات بەسەربردن و هیچ شتێک کە لە میسی نابینی ئەو قسەیە لە من وەرگرە. زۆر باشە دەست خۆش زۆر باشە دێمەوە لات کاک دارەوان ئەمەوێ بە کورتی کاتمان زۆر کەم ماوە لەسەر بەشێک لە مێرکاتۆ ڕاستەوخۆ لە یانەی بایرن میونخەوە دەست پێکەم کە لە بەرنامەکانە کەمترین کات دەین بە بایرن ئەمڕۆ حەسەن ساڵح حەمەدز باس لەوە ئەکا کە ئێمە جگە لەوەی کە گۆڵپارێزمان تووشی پێکان هاتووە نۆیەر ئەگەڕین بە شوێن چەند یاریزانێکی یاریزانی تر ئەگوازینەوە یعنی ئەم پەیامە پەیامێک نییە جای تر قسەکانیان سەر ڕۆناڵدۆ بۆ نمونە پەیامێک نییە کە هەوڵ بدەن هەوڵ بدەن ڕۆناڵدۆ بگوازنەوە لە مێرکاتۆیا چکە ئەمڕۆ بە ناڕاستەوخۆ حەسەن ساڵح حەمیدە شتێکی وای وت. خۆی کاک دانەر زۆر باشتر لە سەر بایرن دەتوانێت قسە بکات لەبەرەوەی کە بینەری زۆربەی یاریەکانی بۆ وە هاندەرێکی سەرسەختی بایرن شامە نکۆل لەوە ناکرێت بەڵام بایرن ئەگەر بەگشتی سیرکەین ئەو سیستەمەی بایرن پەیڕەوی دەکا دەتوانم بڵێم سیستەمێکە هەمیشە بۆ داهاتوو هەوڵ دەدا هەمیشە بۆ ئەو یاریزانانە دەگوازێتەوە کە داهاتوون لەگەڵ یانەکە ینی بە کەمی بینیومە بایرن یاریزانێکی سەروی سی ساڵی بگوازێتەوە یاریزانێک بگوازێتەوە کە تەمەنێکی لە نزیک دەبێت لە کۆتایی ژیانی وەرزشی یعنی بۆ ساڵێک یاریزان بگوازێتەوە نازانم لە بایرن شتیوام زۆر بە کەمی بینیوە ڕەنگە هەر ڕووشی نەدابێ بەڵام بایرن بە گشتی دەتوانم بڵێم تیپێکە کەم پێویستی بە یاریزان دەبێت لەبەرەوەی کە بەردەوام یاریزانی هەیە لە هەم لە یەدەک هەم لە لە شێواز یاریکردن کەمتر کاریگەری لەسەر بەڵام بە دڵنیاییەوە پێکانی نۆیەر پێم وایە وا لە بایرن دەکات کە پێویست بکات گۆڵپارێزێک بوازێتەوە کە بۆ شوێنیەوەی کە بتوانێ هەمان ئەگەر نەتوانێ ئاستی نوێرش پێشکە بتوانێ وا بکات کە ڕیتمی بایرن تێک نەچێت لەوەی کە نوێر ئەنجام بێدا وە لامان کاتیشدا جۆپمۆتینگ ناتوانێت بە تەنیا ئەو ئەرکە قورسە لەسەریەتی جێبەجێ بکە ڕاستە ئاستێکی بەرز پێشکەش دەکات بەڵام وەکو گواستنەوەی یاریزان پێم وایە باشترین یاریزان ئەگەر هەوڵی بۆ بدا بیگوازێتەوە ڕەنگە لەگەر شێواز یاریکردنەکەشی بگونجێ هاری کەینە نەکو کریستیانۆ ڕۆناڵدۆ یان هەر یاریزانێکی تر. زۆر باشە بۆ هاوینی زۆر داهاتوو. باشە دەست خۆش کاک دانەر سەبارەت بە یانەی بایرن میونخ و مێرکاتۆی ئەم ئەم یانەیە بەڵێ. بە کورتی چیت هەیە لەسەری بایرن لەژێر سەرپەرشتی ناگلیسمان تقریبا وەرزێکی جوانی بەڕێ کردووە بەڵێ. نیو وەرز لە پێش مۆندیال ئێستا پێویستی بە چییە؟ لە کاتی مۆندیالا ئۆلیڤەر کان وتی وتی لەگەڵ کۆمەڵێک لە یاریزانانی هەڵبژاردەی مەغریب قسەم کردووە، تەنانەت ڕەقەمی تەلەفۆنیشیان وەرگرتووە، چونکە بەڕاستی شیاوی ئەوەن بێنە ئەوروپا و لە بایرن یاری بکەن و ئەمە شتێکی بەڕاستی دڵخۆشکەرە بۆ بایرن، بەڵام کێشەی سەرەکی بایرن میونشن نۆبڵە، نۆبڵ باشترین گۆڵچییە، گۆڵچی هەڵبژاردەی تازە پێگەیشتووان بوو، گۆڵچی هەڵبژاردەی لاوان بوو، گۆڵچی هەڵبژاردەی ئۆڵۆمپییە، گۆڵچی ئەکادمیای شاڵکە بوو وەکو نۆیەر، بایرن گواستیەوە بەڵام چانسی ئەوەیان نەیە کە یاری بکا لە ئامادەبوونی نۆیەرا. ئێستا قوربەسەرەکەی بایرن لەوەیە باوەڕیان بەوەیە کە ئۆلاغ ئەتوانێ لە شوێنی نۆیەر یاری بکا و یانەی مۆناکۆش بە بایرنی وتوو توێتی ئێمە نۆبڵتان ناینەوە لەبەرئەوەی ئێمە وەرمان گرتووە بۆ وەرزێ. کێشەکە لێرەیە ئیجنا کێشە لە هیچ شوێنێکی تری بایرنا نییە و گواستنەوەی کریستیان ڕۆناڵدۆش لۆکاس هێرناندز تووشی پێکان بووە. لۆکاس ویستبووی واز بێنێ بەس باوکی پێی وتبوو دانیشە تۆ باشترین پزیشک لە جیهانا لە بایرنە ئەو هەوڵەیا لەگەڵتا و بالفعل دوای هەفتەیە لەوە هێرناندز گەڕایەوە بایرن و دکتۆر یواکیم لەگەڵیا خەریکی چارەسەرە هەتا مانگی چوار یا پێنجی داهاتوو ناگەڕێتەوە بەڵام هەر ئەگەڕێتەوە سادیۆ مانیش تا یاری یەکەمی بایرن و پاریس لەوانەیە یاری نەکا بەڵام دواتر مانیش ئەگەڕێتەوە. کێشەی سەرەکی بایرن من هەمیشە وتومە لیڤاندۆڤسکی ئاسوودەترین هێرشبەر بوو لە جیهانا لەبەرئەوەی لە پێشەوە بوو دە یاریزان تۆپیان بۆ دروست ئەکرد بە نۆیەریشەوە ئێستا چۆبمۆتینگ ئەو ئەرکەی گرتووەتە ئەستۆ بەڵام چۆبمۆتینگ تەمەنی 34 ساڵە بایرن خەیاڵی لای هاری کینە و بۆندیشیان بۆ ئامادە کردووە و هاری کینیش ئەیەوێت لەو گێژاوەی تۆتنهام بێتە دەرەوە و شێوازی یاریکردنی بگۆڕێت، لە بایرنیش بێت دڵنیام هاری کین زۆر باشتر بە دەرەکەوێت، بەڵام من بۆ خۆم من هەمیشە وتومە یانی جارانیش لیڤاندۆڤسکیش هێرشبەری بایرن بوو من هەم وت ڕۆناڵدۆ لە لایەکە لیڤاندۆڤسکی لە لایەکی ترە بایرن پێویستی بە یاریزانێکی بە وێنەی ڕۆناڵدۆ بوو لە 2018 ڕۆناڵدۆ کە چووە یوڤی من خەمی یانی بەڕاستی پێم ناخۆش چونکە پڕۆژەی بایرن بۆ ڕۆناڵدۆ زۆر زۆر باشتر بوو ئێستاشی لەگەڵا بێ بایرن نەتوانێت سوود لە تواناکانی ڕۆناڵدۆ وەرگرێ بەس بەو مووچەی کە لەگەڵ خۆرخی مێندێز و ڕۆناڵدۆیا ڕێ ئەکەون لەسەری ڕۆناڵدۆ بێنن. کێ ئەڵێ تۆتنهام دەستبەرداری هاری کین ئەبێ یاخود کێ ئەڵێت هاری کین قایلە بێت وەلەو من ئەوەی بەڵام کە گوناح خوێنمەوە نییە چی لەسەری دیکەش بۆ نمونە یاریزانێکی وەکو هاری کین بە نازناو شاد نەبێ؟ بێگومان وایە بەڵام هاری کینیش بایرن جاری کەش هەوڵیان بۆیا بوو مان ستی هەوڵی بۆیە ئەوە لە تۆتنهام مایەوە بەس لە ئێستایا لە ئێستایا گفتوگۆکەی بایرن و هاری کین زۆر گەرمە لەوەی کە بیگوازنەوە بۆ بایرن بەڵام من پێم وایە بۆ ئێستا بۆ ئەم وەرزەش بایرن بەڕاستی چارەسەری کێشەکانی بە ڕۆناڵدۆ بێت چونکە لە هەموو هێڵەکانی ترا یاریزانی تەواوی هەیە کێشەی نییە تەنها کێشەیەکی بایرن ئەوەیە کە نۆبڵ بگەڕێنێتەوە نۆبڵ ناگەڕێنێتەوە من دڵنیاتەکەمەوە لە یارەکەی پاریسەوە لەوانەیە بایرن ماڵئاوایی بکە لە چامپیۆنز لیگ و ئیتر نازانم بۆ ڕۆناڵدۆ ئەوەیان شتێکی ترە بەس ئەگەر وەکو کاک دارەوانیش وتی بەڵێ بایرن بۆن نایە بە یاریزانی زۆر بەتەمە بەڵام بەڕاستی ڕۆناڵدۆ جیایە میسی جیایە. زۆر باشە کاک دارەوان بە کورتی ئەمەوێ لەسەر یانەی بەرشلۆنەش هەندێک قسە بکەم زۆر بە کورتی بەرشلۆنە لە سەرەتای وەرزا گرێبەستی ڕافینای ئەنجامدا بەڵام ئەمڕۆ لە یەکێک لە هەواڵەکانە باس لەوە کرد ئەیەوێ دەستبەرداری بێ 50 ملیۆن یۆرۆی پێیاوە بەڵام ئەوێ دەستبەرداری بێ لە گواستنەوەکانی زستانەیە و بۆ چەند یاریزانێکی تریش بەشلۆنە بۆ لە ئیسیقلالت بەخۆیەوە نابینی ینی بەشلۆنە بۆ تیپێکەکە لە چەند ساڵی کە ئەڕوا یعنی مێرکاتۆکانی وەکو پێویست نین، ئەو یاریزانەی کە دیارییەکە وەکو پێویست سوود بە تیپەکە ناگەیەنێ. خۆی ئەگەر بارسا تەمەشا بکەین لە پێشی ژاڤی دەتوانین بڵێن بزەبت ڕاست بوو ئەوەی کە ئەو یاریزانانی داهاتە بارسلۆنا یاریزانێک بوون کە پێویست نەبوون بۆ یانەکە یاخود دەتوانم بڵێم بە پێی پێویستی بۆ وەرزێک بۆ نیو وەرز دەهاتن یانی وەکو دیۆنگ و کۆمەڵێک وەکو ئۆبامیانگ و کۆمەڵێک یاریزانی تر بەڵام ئەوەی کەم پێم وایە ئەوەی ئێستا لە بارسا دەگوزەرێ پێم وایە پێکاتەیەکی باشە زۆرێک لە یاریزانەکان یاریزانی لاون بۆ داهاتوون بەڵام ئەوەی کە بارسای تووشی ئەو جێژاوە کرد و دەرچوونی لە چامپیۆنزلیگ و چوونی بۆ یۆروپالیگ دەتوانم بڵێم پێکانەیەک لە دوایەکانی بوو لە هێلی بەرگری بە تایبەتی لە یعنی لە ناوەڕاستی دڵی بەرگری ئەمە کێشەیەکی گەورەی لە بۆ بارسا دروست کرد ئەگەر ئێستاش بارسا تەمەشاکەین کە پێشەنگی لالیگایە ئەمە توانم بڵێم بارودۆخێکی تەواو گونجاوی بۆ دروست کردووە ئەوەی کە باس دەکرێت کە لە ڕافینا دەتوانم بڵێم مۆندیال هۆکارێک بۆ بۆی کە بەڕاستی بارسا دوودڵ بێت لە ڕافینا ینی چکە لە بەڕازیل دەرفەتێکی زۆر باشی پێدرا بەڵام شتێکی جیاوازمان لە ڕافینا نەبینی کە بتوانێت لەو باڵە شتێکی باش بکە وا بکە کە فریادرسی وەکو بڵێ بەڕازیل بێ یاخود بتوانێت شتێکی ناوازە بکە بەڕازیل سەر بخە بۆ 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 قۆناغی دات بە تایبەتی بەرامبەر کڕواتیا ئەمە دوو دڵیەکی لای بارسا دروست کردو بەڵام لە کاتی هاتنەوەی بۆ بارسا و ئەنجامدانی یاریەکان پێموایە لەو کاتە ئاستی یاریزانەکان دووبارە بە دیار دەکەوێتەوە وەکو مێرکاتۆ من پێم وانە بارسا مێرکاتۆیەکی وا بکە لە زستانە چکە ئەو یاریزانانە دەتوانم بڵێم بۆ ئەوە هاتوون وەکو بڵێ لە لالیگا بتوانن بەدەستی یا لالیگا بەدەست بێن و لە هەمان کاتدا هەرچەندە یۆروپالیگ دەستکەوتێکی گرنگ نییە وەکو گرنگی بۆ بارسەلۆنا، زۆرێک لە هاندەرانی بارسۆنا لە دەرەوەی لە دەرەوەی کوردستان حەزیان دەکرد کە بارسا دوور بکەوێتەوە لە چامپیۆنزلیگ و نەچێتە یۆروپالیگ، بەڵام ئێستا کە لەو پاڵەوانتیە حەتمەن لەبەر بەشداربوونی کۆمەڵێک یانە گەورە وای کردووە کە پاڵەوانتیەکە گرنگ بێ، ئەگەر نا وەکو گرنگی گرنگیەکی وای بۆ بارسا نییە، بەڵام پێموایە ئامانجی سەرەکی بارسا لالیگایە، ئەو یاریزانانەشی کە ئێستا لە بارسا یاری دەکەن دەتوانم بڵێم هەمووی لەسەرئەوەیە کە بتوانن تیپێک دروست کەن، چونکە ژاڤی لەسەر ئەوە هات کە تیپێک دروست کە، بۆ ئەوە نەهات بتوانم بڵێم لە کاتی گەر قسەکانیش کرد لە کۆنگرە ڕۆژنامەوانەکان بۆ ناتۆ کە چامپیۆنزلیگ بۆ بارسا بەدەست بێنێ کە بەڵام ماڵاوای کردشی لە قۆناغ گروپەکان ئەگەر لالیگا لەدەست بکە بە شکستێکی گەورەی بۆ حسابە بەڵام وەکو مێرکاتۆ پێم وانییە بارسا هێز مێرکاتۆیەک ئەنجامدا و ئەو کە یاریزانە هەیەتی هەر بەو شێوە بەردەوام دەبێت. زۆر باشە کاک دانەر ئەمەوێت کۆتا بوار بدەم بە داهاتووی کلیان مپاپێ کە لە ئێستاە زۆر گرینگە بەڕاستی لە دوای ئەو بێڕێزی کە مارتینێزیش پێی کرد لە کاتی ئەنگێڕانەکەیە هەستەکەی تۆزێک کەم کەس بوو چوو بۆ لای ماکەرۆن لە لای بووم. مارتینێزیش چوو بۆ لای. دۆخی ناو یاریگا کاک گۆران شتێکە جیاوازە، جیاوازە لەوەی لە دەرەوەی یاریگا ڕووئەیات. مارتینێز یەکەم کەس بوو چوو بۆ لای مپاپێ و لەگەڵ سەرۆکی فەڕەنسایا هەڵیانستانەوە. بێگومان بینیمان دوایی کە کۆمەڵێ شت ڕوویاوە تۆ بڵێیت و نەڵێی دۆخی کێبڕکێ هەر یانی 100% وایە. بێگومان. دە ڕۆژ پشوویە گرتووە بەڵام دوو ڕۆژ دوای مۆندیال ڕاستەوخۆ ئەمڕۆ گەڕاوەتەوە بۆ ڕاهێنانەکانی پاریس سانجێرمان. بێگومان. داهاتووی مپاپێ بەرەو کوێ ڕوا؟ لە پاریس دەمێنێتەوە دەنگۆیەکی زۆر هەیە ئەڵێن بێتاقەت بووە لە پاریس ئەو مەرجانەی بۆ جێبەجێ نەکراوە کە بەڕاستی وەعدی پێدراوە ئەمێنێتەوە یان ئەو تیپە بەجێیەڵێ؟ خۆی مباپێ هەر پاش ئەوەی کە بۆندەکەی نوێ کردەوە بە ماوەیەک وەکو ئەوەی شۆکە بەری یابێت کە ئەو مبەڵێن و شتەی پێیرا دۆخی مپاپێ لەگەڵ پاریسا ناجێگیر بوو و چەند لێدوانێکیشی دا بەڵام لە ئێستا دەنگۆی گەورە ئەوەیە کە بەڕاستی پێرێز هەمان ئەو بۆندەی کە کاتی خۆی بۆ میسی دانابوو کە یەک ملیار بوو بۆ مپاپێشی دانابێتەوە، بە دڵنیایشەوە پێرێز ئەگەر ئەم کارە بکات گەورەترین عەقڵێتی بۆ خۆی ئەکات، چونکە مپاپێ من چاوەڕێی ئەوەی لێکەم ئەگەر یۆرۆی داهاتووش نەبات مۆندیالی داهاتوو بە ئاسانی بەرێتەوە، چونکە ڕۆژ بە ڕۆژ ئەم یاریزانە کامڵ ئەبێ، بەڕاستی تێری ئێنرییەکی سەردەمیانەیە، پێرفێکتە، بۆیە ئەگەر لە پاریسیش نەمێنن زۆر زۆر ئاسایە چونکە پاریس خەریکە ئێستا بەڕاستی ئەو شەبەنگەی نامێنێ کە پێش مۆندیالەی بوو چونکە دەنگۆیەک هەبوو لە پێش مۆندیالە قەتەر تەنها پاریسی بۆ ئەو کڕیوە تاکو مۆندیال میوانداری بکات و هەموو شتێکی پێ بەڕێوبەرێت دوای مۆندیال لەوانەیە پاریس ببێتە سەراب و ببێتە بڵقی سابوون و قەتەرێکان سەرمایەدارە قەتەرێکان بیفرۆشنەوە و ئەو کاتە ئیدی ئەم کەشتییە کەڵکی نامێنێ، یاریزانەکانیش هەمووی خۆیان لێ ڕزگارەکەن، بێگومان ئەشێ ئێمپاپێش یەکێ بێ لەوانە، بۆیە من پێم وایە ئێمپاپێ ئەگەر بچێتە هەر شوێنێک بە تایبەت بۆ ڕیاڵ مەدرید بە ڕاستی دونیایەکی ناوازەیە و تایبەتە لەبەرئەوەی ئێمپاپێ یاریزانێکە داهاتووی تۆپی پێ و لەم مۆندیالەشا بینیمان چ سەرکەوتنێکی گەورەی بەدەست هێنا. و لەگەڵ هەڵبژاردەی وڵاتەکەی چ ئاستێکی مەزنی پێشکەش کرد تا کۆتایی مۆندیال کە هات و کێبڕکێی گەورەی کرد لە مۆندیالیشدا، بەڵام دواجارەوە بوونی میسی و هاوڕێکانی بوو کە وەک گوتم لەوان تینیتر بوون، 36 ساڵە ئەرژەنتین جامی جیهانی نەبردووە دەنا مپاپێ توانای ئەوەی هەبوو جامی دووەمی جیهانی بەدەست بێن، بەڵام ئەم جامەش نەبێ لەوانەیە جامی داهاتوو زۆر باشە زۆر بە کورتی بەدەست بێ. پرسیارێک هاتووە هەرچەند کۆمێنتەکانم بەڕاستی نەمتوانی فریامیان کەوم ئەڵێ وەڵا لینەکەتان وەکو نازانم بوو بە بەرشلۆنە لالیگا ئەباتەوە بە کورتی پرسیاری یەکێک لە بەرشلۆنە لالیگا ئەباتەوە یعنی چی جارێ لالیگا لە کوێیەتی لالیگا زۆری ماوە زۆر باش و بەرشلۆناش خۆی یارییەکی گەورەی بەرامبەر مانچستەر یونایتد هەیە لە یۆرۆپالیگا و دوایەوە بزانین دۆخەکە بە چی ئەگا بەڕاستی. زۆر باشە کاک دارەوان کۆتا قسە بۆ تۆ لەسەر مپاپێ زۆر لە ماوەی یەک خولەکە مپاپێ داهاتووی چۆن ئەبێ؟ پێم وایە ئەو دەنگۆیانەی باس دەکرێت کە کێشە لە نێوان مێسی و مپامبێ هەیە لە نێو پاریس سانجێرمان پێم وانە شتێکی تەواو دقیق بێ کە ئەمە کێشێکی گەورە دوزە چکە هەردوو یاریزان یاریزانی پیشەگەرن و دوای یاریەکەش بەیەکەوە بینراون و مێسی دڵنەوایی مپامیدا و مپامێش پیرۆزبایی لە مێسی کردووە پێم وانە کێشێکی گەورە لە نێوان ئەو دوو یاریزان دروست بێت بەڵام من باس لەوە دەکەم کە مپامبێ پێم وایە ئەمە دوا وەرزیتی لەگە پاریس سانجێرمان چونکە ئەگەر بیر لەوە بکاتەوە بێ باڵۆن دۆر ببا بێ بتوانێت نازناوی چامپیۆنزلیگ ببا یان بێوێ لەسەر ئەو ئاستە گەورەی بەردەوام بێ دەبێ بچێتە ریال مەدرید چونکە ریال مەدرید هەم لە ڕووی میدیاوە هەم لە ڕووی ڕاگەیاندنەوە هەم لە ڕووی وڵاتەوە بێگومان لیڤەرپول ئەو یانە گەورانە لەبەرەوەی ئەوانە دەرفەتی پێدەدەن کە ئەو یاریزانە لەسەر ئەو ئاستە گەورەی بەردەوام بێ و ڕیتمی یاریکردنەکەی نێتە خوارەوە بەڵام ئەگەر تۆ لە هەر پاریس سانجێرمان بەردەوام لیگ وەن بەدەست بێنی و بەردەوام ببیە گۆڵکاری لیگ وەن یانی شتێکی وا گەورە دروست نابێت لە مێژووی یاریکردنی بۆیە دەبێ پاریس سانجێرمان بەجێ بێڵێت بۆ یانەیەکی گەورە بۆی کە بتوانێ بچێتە ئەو کێبڕکێی ئەو نازناوە گەورانە کە خەونی پێوە دەبینێت. بەڵێ سپاس بۆ داراوان حەمە ڕۆژنامەنووسی وەرشی لە شاری هەولێرەوە زۆر سپاس بۆ تەواوی سەرنجەکانت سپاس بۆ دانا ڕەستان. سپاس بۆ تۆ کاک گۆران وەڵا نووسیویەتی بە ئەدمینەکەی پێیان بڵێن ئەو کۆمێنتە نەشیاوانە بلۆکە پێویست ناکا بە قوربان حەزەکەم قسەی لەسەر ئەو بکەم ئینەکە پڕ بوو قەی ناکە بۆ لایڤەکەیەوە زۆر باش دەستخۆشیان لێکەم بەڕاستی جنێو بە دایک بە خوشک بە هەرچی شتێوە کاک دانەر من خۆم حەزەکەم باسێک شتێکی کوردیە ڕەنگە ئاساییە. خۆشەویستان ڕەنگە لەم بەرنمەیە هەم قسەکانی کاک دارەوان و هەم کاک دانەر بۆ نمونە بە جیاوازیەکانیەوە ئێمە جوانین ڕەنگە من لەگەڵ بەشێک لە قسەکانی کاک دارە نەبم ئەویش لەگەڵ بەشێک لە قسەکانی من نەبێت و بە هەمان شێوە دارەوانیش بەڵام پێویستە ڕێز لە بۆچوون یەک بگرین ئەزیزان نا کورد یعنی نازانێت ڕێز بگرێت. بەڕاستی هەندێک شتم بینی وەڵا سمێڵ بابڕێکی زۆر تیا ناخۆش بوو لەبەر جدی بە دایکم ماوە کە 33 ساڵە مردووە. بەداخەوە بەداخەوە هیوادارم ئاستی ڕۆشنبیری تاکی کورد کوا کورد ڕۆشنبیر تاکی نییە؟ کورد وەرزشی بگاتە ئەو ئاستەی کە بەڕاستی جیاوازی قبوڵ بکەین دانەڕەسان مێسی لە ڕۆناڵدۆ بەلاوە باشترە، ڕەنگە گۆران چێژ لە ڕۆناڵدۆ زیاتر لە مێسی وەربگرێ، ئەمە واقعیە، پێویستە ڕێز ئەلەم بۆچونانە بگرین، پێویستە یەعنی قسەی نەشیاو نەکەین، چونکە بەڕاستی مرۆڤ بە جیاوازیەوە جوانە، یەعنی کە من و تۆ هەمان بۆچون و بیرکردنەوە هەبێ کەواتە مرۆڤ نین، ئەبێ ئێمە جیاواز بیر بکەینەوە، بەڕاستی من ڕۆناڵدۆ، ئەو مێسی، ئەو مپاپێ، ئەو ئاخر سوارێز، خۆ ئەو کەس غەڵەتی بەرامبەر نە کەس ڕۆناڵدۆ کەس کردووە نەخێر. نە میسی، ئینشاڵڵا هاندەرانی ڕۆناڵدۆ ئینشاڵا ڕۆناڵدۆ ئەچێتە یانەیەکی گەورەی ئەوروپا چ یانەیەک گەورەیە ڕیاڵ مەدرید لیڤەرپوول مانچستەر بایرن من ئێستا پەشیمان بوومەوە ئەو هەڵی وانە ئیشەڵا حەوت تۆپی تری ئاڵتونیش ئەباتەوە و ئیشەڵا هەموو شێ فرۆشێ بۆ دەوڵەتی کوردی. سپاس بۆ تۆ دەست خۆش سپاس بۆ هاوکارانی خۆشەویستم سپاس بۆ ئەوەی کە کاتی ئیزافەشیان پێ بەخشین سپاس بۆ هەمووتان سپاس بۆ خواتان بینەرە لەگەڵ. خۆشەویستەکانت. دەستان خۆش کاک دانەر گیان هەر بژیت دەست خۆش.